لەگە ڕەشی سێبەردانم لە شاری هەولێر شەوی ڕابردوو لەو شوێنەی کە من قسەی لە یەکەم ئۆتۆمبیلە خۆی دەچێشێت بە یاری منداڵان. ژمارێک منداڵ و ژن و پیاوێک بریندار دەبن. لەگەڵ شاید حاڵێکم ئەو باسی کاتی ڕووداوەکەم بۆ دەکات کە درنگانێکی شەو ئۆتۆمبیلێک ژمارێک منداڵ و ژن و پیاوێک بریندار دەکات. ئەمە لەسەری کۆرانە خۆمان وەستا بووین. کاتە چێ سیارەشی جۆری دۆج بوو. لەو سەری بوو تقریبان 200-300 مترێک دەبیتین بە سەری ئی هات هات ڕمبەگا دەمەش گوتمان دەبیت چ بی تەمەشامان کرد سیارەکە بوو ئەوەندە بە سوراحەت هات ئەلێرکانە ئاڤیۆیەک ڕاوەستا بگە ئاڤیۆیە بووایە ئەحتیمالە بوو بە کارەساتە چی قەتل و عام منداری زۆر لێبوو کە هات لە ئەڤیۆیەکەیدا ئەلێرکانە ئەڤیۆیەکەی تێفڕدا سوورا ئەلێرکانە سوورا ئێرە مندارەکان هەردەپەڕی ناو سیارە ژنەکە لە پێش هەرپەڕیکەو ژنەکە و مەدنەلعابەکەی ڕاست لولدا ئێستاش ئاسەوارە خین و پێرا و مندارەکان و زەلامەکەی هەر لێ وەستانی ئۆتۆمبیلێک لە بەرامبەر یاری منداڵان ژیانی چەندین منداڵی تر ڕزگار دەکات ئەوانەی لە شوێنی ڕووداوەکە بوون دەڵێن ناکرێت لە شوێنێکی ئاوا ئۆتۆمبیل بم خێراییە لێ بخورێت ئەو دوکانی مەیە کوڕەکەم ئاگداری کردمەوە گوتی بابە عادەتە چێوە هەیە ئەگەر بتانی ئیسعافی ئەگدار پێوە ڵامیش تەلفۆم لە بۆ سنتەری کرد لەخوای بزای بە زووتنی کارگەیشتە جێی تقریبان لە دەوری یازدا بیست دەقەی دەویست ئەو هادەبوو ئاگدارکانەوە بە سیارێک لێر کوانە بۆ خوارە میکردی لە سیارەکەی دا ئەگە ناو کارساتی گەورەتر ڕوویدا یاری منداڵان لە کۆڵانێکی گەڕەکی سێبەردانی شاری هەولێر دانرا بوو جیا لە برینداربوونی ژمارەیەک منداڵ و ژن و پیاوێک زیانی بە بەهای 4000 دۆلاریش بە کەلوپلی یاری منداڵان نگەیاند. قارەمان جەوهەر، کورسات نیوز، هەولێر.